وەزارەتی بازرگانی عراق بڕیاری داوە بۆ ساڵی 2017 تەنها 442,000 تۆن گەنمی هەرێم وەربگرێت. حکومەتی عراق ئەو بڕی لەسەر بنەمای گەنمی هەرێم لە ساڵانی 2009، 2012، 2011 و 2013 داناوە. لەو 442,000 تۆنە 175,000 تۆن لە دهۆک و 151,000 تۆن لە هەولێر و 116,000 تۆن گەنم لە سلێمانی وەردەگیرێت. زۆرترین ڕووبەری بە گەنم چێنراوی هەرێم لە پارێزگای سلێمانیە کە زیاتر لە 1,320,000 دۆنم زەویە. بەڕێوەبەری کشتوکاڵی سلێمانی دەڵێت لە بەغدا و لە هەرێمیش غەدرێکی زۆر لە جوتیارانی پارێزگای سلێمانی کراوە و هەوڵەکانیان بۆ زیادکردنی بڕی وەرگرتنی گەنمی پارێزگای سلێمانی بەردەوامە. داوا بکە بودجێک تەرخان بکرێ بۆ ڕێژەی کامێنێت و لای جوتیارانداو و لە ئەنجومەنی وەزیران بکەکە و بڕێ پارە دابدرێت یاخود ڕێگە بدرێت لە ڕێگەی کۆمپانیەکان و بکردرێت و ڕێگە بدرێت کە هاوردەی دەرەوە بکرێت. ئەو دوو پلانە هەیە لەوەوە. لای خۆشمانەوە بەڕاستی ئێمە لە ڕێگەی ئەندام پەرلەمانەکانی بەغاوە و لە ڕێگای وەزیرەکانەوە هەوڵمانداوە کە کاریگەریەکمان هەبێت لەسەر بەغا بەوەی بڕشکەمان بۆ زیادکردن و بە تایبەتی بۆ پارێزگای سلێمانی کە تیا زۆر زەرمەنە. پارێزگای سلێمانی و هەڵەبجە ساڵی 2014 نزیکەی 221,000 تۆن گەرمیان لێوەرگیراوە. ساڵی 2015 نزیکەی 261,000 تۆن گەرمیان لێوەرگیراوە. ساڵی 2016 زیاتر لە 224,000 تۆن گەرمیان لێوەرگیراوە. پێشبینی دەکرێت بەرهەمی گەرمی 2017 پارێزگای سلێمانی و هەڵەبجە بگاتە زیاتر لە 500,000 تۆن. پێشبینی دەکرێت بەرهەمی گەرمی 2017 پارێزگای هەولێر بگاتە نزیکەی 470,000 تۆن. پێشبینی دەکرێت بەرهەمی گەرمی 2017 پارێزگای دهۆک بگاتە نزیکەی 280,000 تۆن. سەرۆکی یەکێتی جوتیارانی کوردستان دەڵێت ساڵانی ڕابردوو بەهۆی جێبەجێکردنی ڕێنماییەکان و جددیت لە ئیشوکارەکاندا بەشێکی زۆری بەرهەمی گەنمی سنووری پارێزگای سلێمانی ڕەتکراوەتەوە وەرنەگیراوە. بەڵام لە هەولێر و دهۆک جگە لە وەرگرتنی گەنمی خراپ گەنمی وڵاتانی دراوسێش وەرگیراوە. ئەوەش وای کردووە بڕی وەرگرتنی گەنم لەو دوو پارێزگا زیاتر بێت لە کاتێکدا بەرهەم لە سلێمانی زیاتر بووە. حیسی سلێمان زۆر بەکەمی داناوە چکە ئەو ساکە سلێمانی بەڕاستی بازە کێشەیەکمان هەبوو لەوان لێرە بەشتەکە بەڕاستی کراویە مەسەن هاتوین ئێمە ڕفز کراوە یاخود دەرەجێ کەم بۆل ئەیامر لە تۆسڕمات و کەرکوتە سلێمانە کرد. ئەوە سوچی حکوومەتی عراقی بۆ زەمانەکەی لێ لێ وەرگرتن. ئەگەر هەر ڕاستە خۆ لە سلێمانی جیهانی نسبەتمان ئێمە زۆر زۆرتر بوو لە شوێنەکانی تریش. بەڵام بە ئەکسەوە لە شوێنەکانی تر دهۆک و هەولێر لەوانێ لەم لەشەوە بۆیان هاتبێ هینناکردێ فەخسیان کردی وەریان گرتبێ. بە پێی و بڕیاری حکوومەتی عراق تەنها لە 125 گەنمی جوتیارانی هەرێم وەردەگیرێت. لە سەرئاستی پارێزگاکانی هەرێم جوتیارێکی پارێزگای سلێمانی نزیکەی لە 125 گەنمەکە لێ وەردەگیرێت. بەڵام جوتیارێکی پارێزگای دهۆک نزیکەی لە 165 گەنمەکە لێ وەردەگیرێت. بەرپرسانی وەزارەتی کشتوکاڵ دەڵێن ئەو بڕیارەی بەغدا ناحقی تێدایە بەو پێی لە هەرێمی شێشەی دروست کردووە. لە ئێستاشدا دوو پێشنیارن بۆ ئەنجومەنی وەزیران کردووە یاخود خۆیان گەنمەکە لە جوتیاران بکردنەوە یان لە ڕێی کۆمپانیاوە ئەو گەنمەی دەمێنێتەوە ببرێتە وڵاتانی دەرەوە کە بە نزیکەی 1,000,000 تۆن مەزەندە دەکرێت. هونەر جەمالکێنێن سلێمانی.